ماوەی چوار ڕۆژە ئاگر لە چیاکانی ناوچەی شەمێران و تاوەگۆزی لە سنووری قەزای دەربەندیخان کەوتووەتەوە. تیمەکانی بەرگری شارستانی و پۆلیسی دارستان و دانیشتوانی گوندەکانی سنوورەکە هەوڵی کۆنترۆڵکردنی ئاگرەکەیان دا. هێزەکانی ئاسایش و پۆلیسی هاتوچۆ و پۆلیسی ناوخۆ هاوکاری تیمەکان دەکەن و ڕاستەوخۆ بەشداری کۆنترۆڵکردنی ئاگرەکە دەکەن، بەڵام سەختی ناوچەکە و مەترسیەکانی مین و تەقەمەنی ڕێگر بوون لە کۆنترۆڵکردنی ئاگرەکە. بۆیە بە چاودێری ڕاستەوخۆ و بە بڕیاری بریکاری وەزارەتی ناوخۆ، تیمێکی فراوان لە تەواوی هێزەکانی ناوخۆ و تیمێکی فڕۆکەوانی ڕەوانەی ناوچەکە کرا. فەرمانی بەڕێز بریکاری وەزیری ناوخۆ لە ژێر چاودێری و ڕێنمایی بەڕێزیان ئەمڕۆ سەرجەم تیمەکانی پۆلیس و ئاسایش و هاتوچۆ کەوتنە حاڵەتی ئامادەباشیەوە بۆ هاوکاریکردنی تیمی بەرگری شارستانی و ئەو تیمە فڕۆکەوانەی لە ئاچۆی سلێمانیەوە ڕەوانەی ئێرە کراوە. خۆشبەختانە ئەمڕۆ توانرا بە هاوکاری تیمی فڕۆکەوانی ئاگرەکە کۆنترۆڵ کرێ. کۆنترۆڵکردنی ئاگرەکە لە شاخی زەواڵی و شاخی زمناکۆ ئەتوانم بڵێم مەترسی لەسەر لەوەڕگا و پوش و پاوان و مەنتقەکە بە تەواوی کەم کردۆتەوە. بە سەرپەرشتی ڕاستەوخۆی بەڕێز بریکاری وەزارەتی ناوخۆ بەڕێز عەمید دیار بەڕێوەبەری بەرگری شارستانی سلێمانی لە هەوڵی کۆنترۆڵکردنی ئەم ئاگرە لەم ناوچە ناوچەیەکی شاخاویە مەترسی زۆری تایە و بوونی مینێکی زۆر لەم ناوچەیە یەکێکە لەو هۆکارانەی کە ڕێگرە لە کۆنترۆڵکردنی ئەم ئاگرە بۆ ماوە زۆرە. ئەمڕۆ بە باشمان زانی هێزەکانی ئاسایش ئێمە هەرچەنە ئەرکمان پارێزگاری لە سەرو ماڵی هاوڵاتیانە کە کاری ئێمە نیە بۆ هاوکاری هاوپیشەکانمان کە هاوکاریان بین هەر پێویستێکیان هەبێ لەگەڵیانا بین لەبەرئەوە ئەرکەکەی ئەوان کەمێ سوکەین و بتوانین ئاگرەکە کۆنترۆڵ بکەین. لە کاتی هەوڵی تیمەکاندا بۆ کۆنترۆڵکردنی ئاگرەکە چەند مینێک تەقیەوە. بەڵام زیانی گیانی بەدواوە نەبوو. پاش هەوڵێکی زۆر، سەرەڕای مەترسییەکانی مین و تەقەمەنی، توانرا ئاگرەکە کۆنترۆڵ بکرێت، بەڵام زیانێکی زۆری بە سرووشتی ناوچەکە و پووش و پاوان و دارستانی ناوچەکە گەیاند. ناوچەی شەمێران لە سەردەمی ڕژێمی بەعسدا مەیدانی جەنگ و ڕووبەڕووبوونەوە بووە، لە جەنگی هەشت ساڵەی عێراق ئێران و ئاسەواری جەنگ و مین و تەقەمەنی هەمیشە مەترسییەکی گەورەیە لەسەر دانیشتوانی ناوچەکە، لەگەڵ ئەوەشدا زۆرجار دەبنە هۆکاری کەوتنەوەی ئاگر و زیانی گەورە بەدوای خۆیدا دەهێنێت. سەلام ڕەوف گەلی کوردستان، ناوچەی شەمێران لە سنووری قەزای دەربەندیخان.